گۆرە پۆزە سەق بدەکەوە نابازا سەق دەکە تاکتان بتبینن ماما لایەتی بژێنەوە خۆڕیاتی بکە دەی دەی گۆرە گۆلێ سەر گەورێ پۆزە دەرکەی بکە دەرکەی بکەوە جەماعەت چۆنن باش نەحواڵتان وەک دەزانن ماوەکە سەرۆ لە سناپەکەی من بە دەرناکەوی بەداخەوە زۆر داوای ڕوونکردنەوەم لێ دەکەن ئایا لە سناپت مایە ئایا لە ستافت مایە ئایا ڤیدیۆی دەکەن پێکەوە بەداخەوە دانای بەدەستی خۆتان بشۆن بەر لەوەی قسەکەی بکەم وا دڵم ئاوها دەکا دووبارەی دەکەمەوە دانای بەدەستی خۆتان بشۆن ئەگەر پێم خۆشبی ئەو مۆزوعی کەوا ڕوونیش دەکەمەوە هەندم پێ ناخۆشە بەڵام بەداخۆ لە ستافەکەم نمایە و هیوای تەمەند درێژی لۆ دەخوازم و دەشزارم لە پاشەوەی ڕوونکردنەوەمدا دەڵێن لەسەر چ بوو کوو بوو لۆ عاجز بوون پێگوەرنەوە ئەوە بەجددی کەلچی شتەشی نمایە ینی ئیوەی نییە بین قسەی لە ناو بکەن یان ئەوەی بکەن چەند جارشکە تووڕە بووە ڕۆیشتە یان بەهەرنەوە ئاگبی ئەم تووڕەم کردی ئەو تووڕە بوو ئەلمیم لە بینی برادراتی ڕوویدایە و برادریشم و حتا دەژمنم برامە و دەمەوێت بڵم ئێستا لە ناو ستافەکە هەمومان مۆجودین فەرموو ئەوە عالیە میرانە گۆرانە شێرۆیە حەمە خۆرانیە سومبەیە حەمە ڕەشە ئاکامە زۆرین ماشەڵڵا گەلەگەلە زۆرین ئەوەی کە لەگەڵمان نمابی بەداخەوە دووبارە بەداخەوە سەروێ و ئەوەی مای تۆ ئەمن بڵێم ئەوەندەیە سەرۆشم بە قەدەرای چاوی خۆم خۆش دەوێ و بە خودای هەتا مردنیش ئەو برای منە بەڵام ڕێگاکە هەتا ئێرە بوو ئێستا ڕێگاکە هات داخرا بەداخەوە زۆر بەداخەوم لەوانەیە ئێستا ئەنگۆ ڤیدیۆی بکەن لە پاشم بنەوە مەلا ئەتوی بە عالەمێ ناسان ئەتوو لۆ مەلای بەجدێڵ لەوانێ برێن هەر سەرۆ بۆ ئەتوی گەورە کرد هەر شتێک بڵێن ئەنگۆ ئەزیز و چای منە بەڵام لەوەی دڵنیای دڵنیا بن ئێستاش ئەم سەرۆ بە هەموو دنیای نادە دڵنیا